سبارت به هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا و هەروەها ئەنجامدانی کۆنگرەی گشتی پارتی کۆماریەکان لە ئەمریکا دەچینە واشنگتن. لە واشنگتنەوە بە شێوەیەکی ڕاستەوخۆ ڕەحیم ڕەشیدی ڕۆژنامە نووسمان لەگەڵە. کاک ڕەحیم، ئەم کاتت باش. ئەم بڕیارەی پارتی کۆماریەکان ببوورن، ئەم بڕیاری پارتی کۆماریەکان کە بڕیاریان داوە سبەینە لە ئۆهایۆ کۆنگرە ببەستن، پێت وایە هیچ لە باڵانسەکە دەگۆڕێت دەتوانێت وابکاردنەکانی کۆماریەکان بۆ هەڵبژاردنەکەی داهاتووی سەرۆکایەتی ئەمریکا بگۆڕێ یا زیادی بکە، دەنگەکان زیاد بکە؟ ئەم کاتان باش. لە دەستپێکدا پێویستە بڵێم ئێمە من لە واشنگتۆن و قسەتان لەگەڵ ناکەم، بەڵکو لە ئۆهایۆ قسەتان لەگەڵ دەکەم. ڕاز لەو شوێنەی کە ڕەنگە ماوەیەکی دیکە دۆنالد ترامپ لێرە وتارە مێژوویەکەی خۆی پێشکەش کاوە، ئەوە جێگای خۆشحاڵیشە کە کوردستان 24 لە ڕاستیدا لە نێو میدیان نێوچێوی و نێونەتەوەییەکاندا یەکەمین میدیایە کە لێرە لەم شوێنەوە ئەو ڕووماڵە دەکا. من لەو پەیوەندیدا زۆر خۆشحاڵم و دەستخۆشیتان لێ دەکەم. خۆشحاڵم کە میوانم لەلای ئێوە. دەبێت بڵێین بێگومان ئۆهایۆ یەکێک لەو شەش ویلایەتە گرینگەی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکایەکە لە یەکلاکردنەوەی ناردنی سەرۆک بۆ کۆشکی سپی دەورێکی زۆر کاریگەر و مێژووی هەیە. لە ساڵی 1964 بەملاوە ئۆهایۆ دەنگی بە سەرۆکێک داوە کە بێ ئەملاولا چۆتە نێو کۆشکی سپی. تەنیا لە هەڵبژاردنی پێشوودا لە ململانەی نێوان میترامنی و سەرۆک ئۆبامادا سەرۆک ئۆباما 30 جار هاتە ویلایەتی ئۆهایۆ، هاتە ئەم شارەکە ئێستا ئێمە قسەی لێ دەکەین. میترامنی 43 جار هاتە ئێرە. ئەمە خۆی ئاماژەیەکی گەورەیە بۆ ئەوەی کە ئەو حەشیمەتە 12 میلیۆنیەی کە لە ئۆهایۆ هەیە و ئەو 18 دەنگەی کە لە کۆڕی هەڵبژاردندا ئۆهایۆ هەیەتی یەکلاکەرەوەیە بۆ ئەوەی کە چارە نووسازە بۆ ئەوەی کە سەرۆکەکان بنێرێتە کۆشکی سپی. بۆیە ململانەی نێوان کۆماریەکان و هەروەها دیموکراتەکان لە یەکێک لە ویلایەتە چارە نووسازانەکە دەتوانین بڵین 5 تا 6 ویلایەتن لە وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا، چونکو زۆربەی هەرە زۆری ویلایەتەکانی دیکە کە 50 ویلایەتن دیارە کە چێ کاریگەری و پێگەی مێژووی هەیە و دەنگ دێنێتەوە بۆ وێنە کالیفۆرنیا دەنگ دەدا بە کۆماریەکان، تەکساس ڕوونە دەنگ دەدەن کە زۆرینە دەنگ دەدەن بە کۆماریەکان. بەڵام لە ئۆهایۆ یەکێ لە ویلایەتێک لە ڕێگەکان بۆەوەی ئەو بەربژێرانە دەنگی خەڵکی بەلای خۆیانە ڕابکێشنێکی لە ڕێگەکان ئەوەیە گرنگی بە ویلایەتەکان بدەن. هەرێکە ویلایەتێک ڕێگای ئەمەوێ لە تۆ پرزمەک و ڕۆژنامە نووسێک کە ئێستا لە ئەمریکاوە لەگەڵمان دەدوێ دار وڵاتی و شێواز جایە هەیە گفتی داهاتوو دەدا هەیە پارە دەبەخشێتەوە بەسەر خەڵکی دابووەوەی دەنگی خەڵکی ڕابکێشێ. ڕێگای دیکە چی ماوە بۆ ئەوەی کۆماریەکان بتوانن دەنگی خەڵکی بەلای خۆیانە زیاد بکەن و ڕاکێشن بە تایبەتی دۆنالد ترەمپ کە یەکێک لە بەربژێرەکانە بۆی بێتە سەرۆکی داهاتووی ئەمریکا؟ چین ئەو ڕێگەیانەی دیکە کە دەکرێت دۆنالد ترەمپ دەنگی پێ زیاد بکات؟ چاولێک کە کاتی خۆی ڕۆژنامەوان و مێژوو نووسی بەناوبانگی ئەمریکای جۆلس ڤیکتۆر ئەو پێشنیارەی هێنا گۆڕێ بۆ ئەوەی کە ویلایەتە بچووکەکان ستەمیان لێ نەکرێەوە، ویلایەتە گەورەکان، ویلایەتە پڕحەشیمەتەکان دەنگی خۆیان و ڕای خۆیان نەسەپێنن بەسەر ویلایەتەکانی دیکەدا، سیاسەتی کۆڕی گشتی هەڵبژاردنیان هێنایە گۆڕێ. لە ئەمریکا ئەوە نییە کە پارە ببەخشنەوە کەسێک بنێرن کۆشکی سپی. ڕاست بە پێچەوانە ئەو سەرۆکەی کە زۆرترین پارە کۆ دەکاتەوە لەلایەن کۆمپانیاکان و جەماوەری خۆی و ئینجیئۆ و خەڵکە خۆبەخشەکانەوە، ئەوە زۆرترین شانسی هەیە بۆ ئەوەی دۆنالد ترەمپ ئەوەی کردووە زۆرترین پارەی کۆمپانیەکان ڕابکێشێ؟ نا، تا ئێستا هیلاری کلینتۆن لەو پەیوەندیەدا بە مەودایەکی یەجگار زۆر لە پێشە، بەڵام ئێستا خەڵکێکی زۆر پشتیوانی لە دۆنالد ترەمپ دەکات لە یەک ڕووەوە. لەلایەک تروریزم گەشەی کردووە، سیاسەتی دەرەوەی سەرۆک ئۆباما لە ماوەی 8 ساڵی ڕابردوودا لانی کەم لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، وەکو زۆربەی ئەمریکایەکان یا ئەوانەی کە من قسەیان لەگەڵ دەکەم سیاسەتێکی سەرکەوتوو نەبووە. بۆیە ئەمانە وا دەکا کە خەڵک وە بەتایبەتی دۆنالد ترەمپ کە لە ڕاستیدا بیزنیسمەنێکەوە سەرکەوتوو بووە لەو مەیدانەدا، خەڵک هەوڵ دەدەن وەکو ماندووبوونێک لە سیاسەت مەدار و سیاسەتکارەکان ڕەنگە دەنگ بە سەرۆکێک بدەن. زۆر باشە کاک ڕەحیم، من دوامین پرسیار ماوەلیەت بکەم. ئەویش سەبارەت بە کۆنگرەکەی پارتی کۆماریەکانە سبەینی ئەمەوێ. ئەگەر زانیاری تێبێ پێمان بڵێ کەی دەست پێ دەکا، چەند ڕۆژ داخایانێ، کەی کۆتایی دێت، چی دەگوزەرێ و بەگوێرەی پرۆتۆکۆڵی ناو کۆنگرەکە چی ڕوودەدا سبەی و دووسبەی؟ ئەمڕۆ
امرو یک شنبه هر وکو ایوا دیبینن لپژمنو همو دزگا و میدیا نیونتویی کان لیرن به هزاران روزنامه‌وان لیره کوبونتوا و او کنگره ماوی چوار روز دخاینه و سبحین دونالد ترامپ و تارمی جوی کشی لیره پیشکش دکا زور باشر رحیم رشیدی روزنامه‌نویس به شوکی راستو خو لا اوهایو لا امریکا و لا گلمانبو زور سپاس دکید